جارێکی تر جەژنتان پیرۆز بێ و لەگەڵتان بەردەوامین یەکێک لە ستافی بەرنامەی بەیانی باش یەکێک لە پێشکەشکارە پێشکەوتوو باشەکانی ئەم پڕۆگرامە و کەناڵی کەرکوک بە شێوەیەکی گشتی ئێستا لە ستۆدیۆ لەگەڵمە ئەویش ئاوارەیە ئاوارە سڵاو لێبێ سڵاو لە تۆ جەژنت پیرۆز جەژنت بێت پیرۆز بێ بەخێر هاتی هەر لە جەژنت خۆشیا بی. زۆر سوپاس. ماڵ و مناڵ چۆنن؟ هەموو باشن. هەموو باشن؟ دەی لە خوا بەزیاد بی. هەمیشە بابەتەکە بە پێچەوانەوەیە تۆ پێشکەشکاری و تۆ پرسیارەکەی لە میوانەکان. ئەمڕۆ بە بێدەنگی دانیشم و پرسیارم لێ بکە. ئەمڕۆ بە پێچەوانەوەیە نازانم ئاساییە بەلاتەوە زۆر یاخود نا. پێم خۆشە. نا نا ئەونە پرسیارمان لە خەڵک کرد ئیتر ئەبێ پرسیار ئاراستەی منیش بکرێ وەنیە؟ بە دڵنیایەوە. زۆر باش. پێم خۆشە سەرەتا خۆت بناسێنیت بە بینەران. سەرەتا یان کۆتایی؟ ئێمە لە کۆتاییا نین؟ ئێمە لە سەرەتاین. زۆر باشە. جەژنە پیرۆزە لە هەموو لایەکەکەم بە هیوام هەموو لایەک تەندروست باش بن ئەوەی کە گوێبیستی منە ئەوەی کە من دەبینێ ئێستا هەموویان جەژنیان پیرۆز بێ لە خۆشی و کامەرانی و تەندروستیا بن وەکو پیرێژنانەش جەرگی کەس نەسوتێ و پشتی کەسیش نەیەشێت و نەشکێتیش من ناوەر عەزیز بووم لە ماوەی ڕابردووتا لە بەرنامەی بەیانی باش لەگەڵتان بووم و بە درێژای مانگی ڕەمەزانیش لە بەرنامەی شەوانی ڕەمەزان لەگەڵتان بووم هەر جاری و دەچوومە گەڕەکێک یادگاری خۆشمان تۆمار کرد و مێژوویەکی جوانیشمان هێنایەوە بۆ تەلەفزۆنی کەرکوک و وەکو شەخسی خۆم کەسی خۆم زانیاری زۆرم وەرگرت لەسەر گەڕەکەکان لەسەر کەسایەتیەکان وەکو ئەو پەیوەندیەکی جوانیشمان دروست کرد لە بەینی خۆم تەلەفزۆنی کەرکوک و گەڕەکەکانە لەبەرئەوەی پێویستەکە گەڕەکەکان بناسرێ هەرچەنێ بە داوای لێبوردنەوە نەچوینە زۆربەی گەڕەکەکان زۆربەی شوێن و کۆڵانەکان لەبەرئەوەی هەر ئەونە فریا کەوتین. ڕاستە جا بیریشمان نەچێت کەوا تۆ دەوامێکی تریشت هەیە ئەرێ. بەڵام زۆر بە باشی توانیوتە کە حەقی هەردوولا بدەی چۆن توانیوتە ئەم باڵانسە دروست بکەیت؟ وەڵاهی حەقی ئەم لام زۆر بە باشی نەداوە بەڵام حەقی ئەو لام من ناتوانم قسە بکەم بەڵام لەوانەیە هاوڕێیانم لە دەوامەکەی ترم شایەدی ئەوە بن کە حەقی خۆیم پێ داوە بە زیادەوە بەڵام حەقی تەلەفزۆنم بە باشی نەداوە بەڵام ئەو ڕۆژانەی کە لێرەم حەقی بەرنامەکەم داوە. دروستە جا من بیرم چوو نوقڵت پێشکەش کەم. وەڵای میش جەژنانم بۆ تێنایەت نازانم ئاها وەرێگری یان نا. چیە جەژنانت وەڵا بۆ؟ 500 دینارە. عەیبی نیە لەش وا ساغ نیە؟ زۆر سوپاس. خۆ دەست کەم خۆش نیە بێت. ئەگەر نا عەیبی ئەگەر نیە زۆرە 250 بەرەوە. لەفێکی فەلافلی پێ کڕدرێت. وەڵا فەلافلیشی پێ ناکڕی. دەست خۆش بێ. زۆر سوپاس. پێم خۆشە نوقڵێکیشت پێشکەش بکەم بەس کێشەی من زۆر بۆ زۆر نیە. هاوڕێیان هەڵێگرم لەبەرئەوەی من ئەمڕۆ ئاها. بەڕۆژووم. ئێ زۆر چاکە دوێنێ و ئەمڕۆش بە ڕۆژ ئەمڕۆش بە ڕۆژم زۆر باشە ئەگەر باسێکی ئەومان بۆ بکەیت بەرنامی بەیانی باش لە ماوەکانی ڕابردووە کە تۆ وەکو پێشکەشکار و وەکو ینی لە پشتی کامێراوە ها ئامادەکاریت بۆ کرد بۆ نمونە راپۆرت و ئین هاوسە بابەتانت ئامادە کرد ئەمە چی فێری تۆ کرد یاخود پرۆگرامەکە بە شێوەیەکی گشتی کە تۆ ڕۆژانە گفتوگۆکەی لەگەڵ کۆمەڵێک کەسە کۆمەڵێک تەور و بابەتی جیاواز ئەمانە چیان بە تۆ بەخشی چی پێشکەشی تۆ کرد؟ سارا خان، یەکێک لە بابەتەکانی بەیانی باش ئەوەیە کە زانیارییەکی زۆر باش وەرەگری هەم لە میوان، با یەکەم جار ئەمەوێ بە خاڵبەندی باسی کەم، میوان. تۆ ڕۆژی لەگە میوانێکا گفتوگۆکەی، موناقەشە ئەکەی لەسەر بابەتەکانی کە میوانەکە هاتوون، ئەمە بۆ خۆت پڕ زانیارییە. باشە؟ دووەم، ئەو ڕاپۆرتانەی کە ئامادەیەکی، هەر جاری و بابەتێک ئامادەکەی، تۆ تا بابەتێک ئامادەکەی چەند سێرچێکەکەی بۆ بابەتەکە، بۆ پشتڕاستکردنەوەی بابەتەکەی خۆت، ئەمە لە ڕووی ئەو بابەتەشەوە زانیارییەکی زۆر بە کەسێتی خۆت ئەگەیەنێ. جگە لەوەش لەگەڵ ستافی بەیانی باشە، سوپاس بۆ خوا بە تیم کارمان کردووە کە توانیومانە تا ئەم ڕۆژە و لەم ڕۆژەشا یەکەم ڕۆژی جەژن و بچینە ئیستۆدیۆی تازەشەوە، ئەمە کاری ویست و ماوەیەکی زۆریشی ویست، بەڵام سپاس بۆ خوا بەرنامەی بەیانی باش یەکێکە لەو بەرنامانەی لە کۆی تیڤیەکانی جیهانیشا یەکێکە لەو بەرنامانەی کە پڕ زانیاریە. تەلەفزۆنی کەرکوکیش پڕ زانیاریە بۆ بەیانیان کە تۆ زۆر کات مناقەشەی ئەومان کردووە لەگەڵ ستافا لەگەڵ هاوڕێیانا با بەرنامەی بەیانی باش تا کاتژمێر دە هیچ بابەتێکی ناخۆشی تیا نەبێ تەقینەوەی تیا نەبێ کوشتنی تیا نەبێ لەبەرئەوەی بەیانی باشە هیچ نەبێ بە چاو قاوەیەکەوە مەزاجێکی خۆش بگۆڕیتەوە دوای ئەوە هەواڵە ناخۆشەکان گوێبیستی بیت و یاخود ئاگەداری بیت. دروستە پێم خۆشە ئەمە کۆتا پرسیارم بێت ئاخۆ تۆ ئیشت پێم نەما؟ ئیشم پێت نەما ئاخۆ دوا ئەی بە پەیامی فرێشی تۆ چیە؟ دەرچوومە نازانم فرێشم ئەمڕۆ فرێش نیم. هەموو پێشکەشکارەکان فرێش دەرچوونە. دە باشە بە بە ئیزنت نامەوێ ناوەکەی بێنم کاک فارسیش با گوێی لێ بێ. ماوەیەک لەمەو پێش خەریبوو پڕۆمۆی بەرنامەی بەیانی باش بووین لە گروپەکەیا هاوکارێکمان نامەیەکی بڵاو کردەوە وتی ئەمەوێ هەمووتان fresh دەرچن تر نازانم بە عەلوە تێگەشتبووی بە پیکاب تێگەشتبووی چی بەڵام نازانم ئەمڕۆ fresh دەرچوومە نامەوێ ناو هاوکارەکەش بێنم کاک بەس بەس وازح یانی زۆر وازح بوو کەوا مەبەستت کێیە. نا نا مەبەستەکەم مەبەستم کەس نییە بەس بە ئەها عام. زۆر زۆر چاکە باش. نا هەموومان fresh دەرچوونە دەستان خۆش زۆر بێ باش. پێم خۆشە بزانم دوا پەیامی تۆ چیە و ئامادەکاری تۆ چیە بۆ وەرزی نوێی بەیانی باش. بۆ گروپەکە و بۆ ستافی بەرنامەی بەیانی باش بەهیوام بابەتی باشتر و بەپێزتر و وە زانیاری زیاتر بدەینە هاوڵاتیان و هەم میوانەکانیش لە کوالێتیا ئیش کەین چونکی زۆر زەرورە بەرنامەی بەیانی باش کەسێک بێ پڕ زانیاری بانگی بکەین لەبەرئەوەی پڕ زانیاری بدا بەو هاوڵاتیانەی کە بۆ بەیانی ئەها بەیانیەک گوێ لە تۆ ئەگرن وەکو ڕادیۆ وایە ڕادیۆی بەیانی ئەها کە ڕادیۆکەی تۆ بەیانیان حەزەکەی گوێ لە گۆرانیەکی زۆر خۆش بگری بۆی مەزاجت بگۆڕێ وەنیە بەرنامەی بەیانی باشی بە هەمان شێوەیە ئەتەوێ مەزاجێکی باش زانیاریەکی باش و جاریش وا هەیە ئەها شتێک بەی بە بەرامبەرەکە چاوەڕێ بکە بەیانێکی تر سەیرە بکاتەوە جاوە زۆر گرینگە تۆ لەگەڵ ستافەکەیا یەک تیم بی ستافی یەک تیم وەکو تۆپی پێ تا هەمووتان بەیەکەوە دیفاع دەکەن لە گۆڵەکەی خۆتان و هەمووشتان پێکەوە هجوم دەکەن بۆ گۆڵەکەیەوە بەڵام ئێمە دوانزە کەس نین ئێمە بۆ ئەها بۆ ئەمەی ساحە بچووکەکە بۆ شەشی یاریەکەین نییە؟ بەڵام نازانم کێ گۆڵ چییە. توانایەکی باشمان هەیە. لە خوا بەزیاد. دەستت خۆش بێ زۆر دووبارە سپاس. جەژنت پیرۆز بێ بەخێر هاتی. زۆر سپاس سارا خان و دووبارە جەژنت پیرۆز بێ ئەگەر باقیشت پێیە پێنسەتەکە باقیم بەرەوە. دوای ئەدەم باش زۆر سپاس سەر لە جەژنا بن. زۆر سپاس بۆ تۆ بەڕێزانەتی ناوبڕێکی زۆر کورت وەرەگرین و ئەگەڕێینەوە لاتان لەگەڵ یەکێکی تر لە ستافەکە گفتوگۆی خۆمان ئەکەین.